السلام عليكم ورحمة الله وبركاته. دكتور محمد هيثم فوال، أخصائي بجراحة السمنة من لبنان. طبعا تشرفت اليوم بزيارة مستشفى المهرباني ودكتور ديلر، والحقيقة تفاجأت بالمستوى جدا عالي للمستشفى. مستشفى فيه كل المتطلبات لأحدث الجراحات، وأكثر شغلة بتشجع أنه نيجي نشتغل ونكون جزء من هالمكان هو العمل الخيري القائم بهالمؤسسة. بقى إن شاء الله إذا دكتور ديلر بيسمح وال board بيعتبروني جزء من هالمؤسسة وداعم للعمل الخيري والإنساني والعلمي إن شاء الله بمستشفى مهرباني. زۆر خۆشحاڵ بووین بە هاتنی دکتۆرێکی نێودەوڵەتی زۆر بەڕێز دکتۆر هەیثەم کە بڕیاریدا ئەوڕۆکە لە مانگی 12ەوە 3 ڕۆژان بێتەوە کوردستان چەند نەشتەرگەریی بکات لە بۆ قەڵەو خۆشەویستەکان و بڕیاریدا لە مانگی 4یش بە هەمان شێوە بێتەوە چەند عەمەلیاتێکە بکاتن. وإحنا فرحين بوجودك. مستشفى ملكك. شكرا جزيلا. عزيزي. أشكرك. مهرباني للجميع. جزاكم الله كل خير. بارك الله. يعطيكم العافية حبيبي. زۆر دڵخۆشین بە هاتنی دکتۆری. إن شاء الله نەشتەرگەری لێکانە دەکات. إن شاء الله. إن شاء الله. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.